بەڕێزان سلام عليكم هات مولاتان وەک لە ڤیدیۆیەکەیدی بەڵێنم پێتاندا بووکەوە ئینشاء الله دەست دەکەمەوە بە گەمەدانە لە ناو گەمەکانی کە لە ڤیدیۆیەکەی پێشتر دامنابوو ئەو گەمەم لە بۆتان هەڵگرە. ئەو گەمە تایبەتە بە نینتاندۆی، یعنی پێشتریش هەبووە لە پلاتفۆرمەکانی دی نینتاندۆی پێشتر گەیم بۆی کە لە بۆ ئەدڤانس بووە، نێز بووە، سنێز بووە، هەمووی هەر هەیە. بەس ئەوەیان دەمەکە دەبین نزیک 6-3 مانگ دەبی دەرچووە، زۆربەی کەناڵەکانیش دایان نامن هەمە دەمەکە، بەس بەڕاستی کاتم نەبووە داینم. ئینشاءەڵە سەبر سەبر دایدنم. گەمەکی زۆر زۆر خۆشە، کۆمیدیە و شتی خۆششی تێدایە، وەکو لە شێوەی کراش باندەکیوتی دەچیتن وهایە. ئیدی دەست وەکو پیش هەمیشەیم پێشەوە مەسەلەن پێتام شان دەدەم چیەوە نوێیە، تەبان نشکایە ئەوکانی نایلۆنەکە هەروە لەسەرە، ئەوە پێی دەرێن دۆنکی کۆنگ کانتری تروپیکل فریزی پێ دەرێن. لێرە لە نینتاندۆی لۆگۆی هەیە، پێگی 3 لە بۆ 3 دەبیتن. ها ئەگەر دەتان دیار بی ئەوە نشکایە لەسەر نایلۆنەکەی نینتاندۆ هەیە لە دیوی و دیوەی تەنها پوختەباسەکە مەرحەلەکانیشی لێدایە. ئەوە ناوی کەسەکانە، ئەوەیان دۆنکی کۆنگە، ئەوەیان دیکسی کۆنگە، ئەوەیان دیدی کۆنگە، ئەوە کرانکی کۆنگە. لێرە یەک مینی گەیم هەیە، وا بزانم بەڕەمبڵەکان بەوانە دەتوانی دوو کەس گەمەی پێ بکە، وەکو فایتین گەیم. یاها دەبینی لێرە دوو کەس دەتوانی گەمەی پێ بکە. پلەی مۆد دەتوانی دەدرێتە تەلەڤیزیۆنی لەسەر دۆکەکەی دابنرێتە لێرانە هەیە. هەروەها بەڕەمبڵەکان بۆ دوو جۆی کۆنە دوو کەس دەتوانی، و لە بۆ نینتاندۆ سویچ لایتەکە کە هەمووی ئەوە دەتوانی. پێم وایە هیچ شتێک نییە، تەنها کورتە باسەکە لە جەنگلی لە دارستانیە لێرانە. ئایسی ئایسلەندیشی تێدایە، دۆنکی کۆنگۆ و برەیڤ ذێم و بەناویان لێرانە سویمز لایک کورتە باسەکە وە گۆتم. ئینجۆی تو پلێ کۆئۆپ گەیم پلێی ئەوەشی هەیە، دوو کەسی کۆئۆپ، یانی هاوبەشی گەیم پلێی. ئیدی بزانین چی تێدایە. پێم وانییە شتە چوای تێدابی، تەنها ئەو نایلۆنی دەکەمەوە لێرانە. بەس ئەو نایلۆنە ئەوەی بدەڕێنی بزانم ئەلێرەوەیە تەواو. ها شوێنی نینتاندۆ لێرەوە بیکەینەوە بزانم چی تێدا. پێم وانییە شتە چوای تێدابی، تەنها گەمەکەیە و هیچی دیکەش نییە. تەمە پرایسەکەشی زۆر گران بوو، 36 پاوەند وازم شتە چوایە، هەنی بە لایکم 50 دۆلارێک دەکا. پێم گوتن هیچ تێدا نییە، هەمان دووبارەی دیوی دەرێت، تەنها ئەوەندە نەبی سەرفی دەکاتن. و ئەوش کارتەکەیتی کارتلیج تا ما بیکەوە ئینشاءەڵە ئەوەی بکەین داینم. ئێستا ئەپدەیتی پێم وایە یەکسەر بی خەمەسەری ئەپدەیتی دەوێتن. چکار دەبی ئاخیر گەمە چ بوو لەسەری؟ ئەوەم هەیە، و گەمەوە چەند گەمەچ کۆلێکشنی سیگاسی مێگە درایڤە. ئینشاءەڵە ویشتان لە بۆەوە دەکەم. بەس با ئێستا ئەو یاریە خۆشە دۆنکی کۆنگ. ئێستا گەمەکەی دەکەم، بەس پێشەوەی گەمەکەی بکەم ئەو کۆنترۆڵەم کردیەوە، کڕیە سێرد پارتی کنترۆڵی پێدرێن پرۆ کنترۆڵە. زۆر زۆری سرعاترم بەوەی کەوا گەمەی بەوەی پێ بکەم هەتا کاتی ڕیکۆردکردنەکەی، زۆر جارلۆمیش خۆشترێکە ئەو جیازەکەی دابنێ. بەس بەسەریعی پێتام شاندەم کە ئەوە کو مەسەلەن بەوەی وەڕەب دەکەی ئەگەر هەیتت نینتاندۆ سویچ تێ ئەو وایرلێسەوە نینتاندۆ سویچ پرۆ کنترۆڵە نییە، سێرد پارتیە. بەس پرۆ کنترۆڵی خۆشی هەیە ئەگەر هەت بوو بتوانی پێوە کۆنێکت کە دەی بچێ سەر کۆنترۆڵی ئەلێرانە دادەگری. سێ ئۆپشنت دەداتێ، مەسەلەن پێر نیو کنترۆلرز، سێرف فۆ کنترۆلرز، چینج گریپ ئۆر داتو، ئەوە یەکەمیان دادەگری لە بۆەوەی ئێستا هیچ نییە لێرانە. بەس ئەوەی داگرە، ئەو ئێستا پێ بوو، ئەوە لە کاش کۆنڤێرتەم کڕیە. بەرحاڵ بۆکسیشی هەیە بە بۆکس، بەس بۆکسم پێویست نییە، بەڕاستی بۆکسیشتم زۆر هەیە. ئێستا لێرە ئەوە دایە فول شانە،
سيكسر إيش دكاتن ببيم نتيجة تواني جمي خود بكي سيستا وقت دبينين بوي وإيشي بيدكم باشا استا دتسينا سر جمكي دونك كونك أو أو يخوما أكاونت خوم بيم غوتن أو بدستي دو كريتم هر زان ترم دست کود براستی نو یکش هر وابو بس بلا ما او باشته بو براستی او چکه زور زور کمپاتبو او توزه کم کرده بس براستی او استر رشیده کم و نیو گیم او دوی عراشی ده کم واسه لنیو گیم دیر او دست پیده کم فانکی مود اوریجنال موده دیفول یس یس راستی استا او که دیتن ناناتا که دی وقتا چی زوری دی بیتن اوی را ده گرمتا تاو ده بی اکسر لناو گم که دست پیده کم و باشه با توزه چی برواتن ده بینن که ناناتا که دیموی گمه که پیشه چی زوره نامه ویدیوی کش زور دوری دریش بخواهنی باوی و اوی لاده دم دبینه نستم اوی لاده دم اوی نازم بیگرم لایدم بی باو یک دو دقش پیم وانیشتک ببین رای دگرم باشتر لوی و بی کاتی زیادتر ناگه مکی بسر بیم باشا اوگه مکه لیر و دست پیدا کاتن باشا است لیر و اوگه مکی دست پیدا کن ببینن اوگه خوی در او جوی دا بگرم مردم ترجمة
مەبەستی پێمایە گەمەکە گەمەج خۆشە بەس بس مرحلة كم تعمل ذاك إن شاء الله في ما أقش من مرحلة كم تعود بيتين دي كم هاني ديش بخو كان دبين إن جمع كقام في أمبري أنا جر عستان كزيادة يعني بتعاي جمع كيف كم ده كم أوبس ولا أوكي دي رويدين نمر مرد ميزني يا راستي هرمال علي كم دم بس لعيب كم مشكل ايه كان كم تعبوا عمر حاليا كم تعبوا يوم كاتش خوش تعمل جو بس بالفيديو عارفهم لب قيسو بس هل بيستم ببين مزان الجمع كتكو مثلا إيدي زور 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 خوشة أجر عست عن كل زيادة مثلا بردام بمرحلة وش تكان لازم تاكو تايكي اولا کومنت بنویسید مثلا رای خودتان لسر گمکش برین کاتی زوریش بیاری سرمه بند نیجاکان تان بیرنتی و بیرینانوی همیشه ای باشه خواهی گوره اگه در تان بی و تا گمه چیدی و خواهی گوره تان دست بیارم خواهتان لگه بگیرم.